همو زاناکان باسی ئەوە دەکەن مناڵی بۆی بەهرەدار بێ تۆ دەبێت بە دوای دەرچەکانی بگەڕی بە دوای دەرگەکانی بگەڕی با بە زمانێکی تر بیڵم لە چی لە چەند دەرگاوە ئێمە دەتوانین مناڵ بەهرەدار و بە قوتتر کەین یەک تۆ دەبێت ئیش لەسەر چاوی بکەیت تۆ دەبێت ئیش لەسەر گوێچکەی بکەیت تۆ دەبێت ئیش لەسەر دەمی بکەیت وەکو قسەکردن وەکو جوابدانەوە وەکو گفتوگۆ وەکو حیوار وەکو ئەوە تو دبي ايش لسر دستو قاتشي بكي من على شي تشستو تشالاك بيت الاقل السليم في جسم السليم وكو عرب وتاني خالي بينجب تو دبي ايش لسر تفكيري بكي غير كدنوي خالي ششم تو دبي ايش لسر ايدياي بكي واتا بيرو بوچوني چوانا من على من على لجينجي كاي ايدياي كي هي عليتي بحياتي من ناتوانم درجه بير بحياتي ناتوانم سركوتوبم بحياتي ناتوانم بقم بلوتكا بحياتي ناتوان ببم بخاون بروانا مكاتوش خالي بينجمكا خالي بينجم ششم كزور جرمو ايديا زور جنكا خالي حوتم ششم حوتم اگر وكو بجوري خالا كان دوائي بينر بس سريع بشيت ايجا ويكا بروبلم سولفين شون توانی كشكاني چار سركا كاتا تو منال بوي بتواني بهرداري كي دبي فيري ويبكي چون كشكاني چار سركا کێشەکانی چارەسەر بکات ئەشەیەک بۆ نمونە سەر بە هەر ڕێگایەک بێ خاڵی هەشتم چۆن بتوانی زۆرترین مەعلوماتی تێکی با بە زمانێکی تر بیڵین بۆ بینەرەکانمان بۆی ئاسان بێ لاپتۆپێکە کڕیت لاپتۆپی تازەت کڕیوە جەنابەت لەسەرەتاوی چی پێ ناکری وایە هیچی پێ ناکری دەبێت بەرنامەی بۆ سێتە بکەیت دەبێت پرۆگرامی بۆ دابزێنی دەبێت هەنێ جار پاسوەردی بۆ دانی دەبێت دوای ماوەیەک ئەنتی ڤایرەسی بۆ دانی دوای ماوەیەکی تر ئەبێ بە شارەزایەک بڵێ پارتیشنم بۆ بکە هاردەکەیم بۆ پەرچە پارچە بکە دوای ماوەیەکی تر یەکێکی نڵی دەستکاری دیسکتۆپەکەیم بۆ بکە دوای ماوەیەک ئەڕێ ئەچی دی ئەڵێ چی دکتۆر بەختیار خێر دەگات لەڕێ ئەم فلاشەوە هەنێ بەرنامەم بەرێ بۆ نمونە بۆ فڵان هەنێ سرودم بەرێ هەنێ قورئانم بەرێ هەنێ ئایەتم بەرێ هەنێ فەرموودەم دەرێ هەنێ وتارم دەرێ ئەڕۆی تەکلیف لە یەکێکەکەی لە دۆستێکت لە برادرێکت لە زاوایەکت بۆ نوێ لە ڕانێ ئەڵێ خێر دەگا 15-20 کتێبی خۆشم بۆ بنێرە کتێبی PDF بۆی جارجار بیخوێنە کەوتە بسەبوت مناڵیش ئاوایە مناڵ بۆ ئەوەی کە بتوانی بەرمەجەی بکەی مناڵ خۆی مناڵ پاکە یعنی وەکو فەرموودەکە دەڵێت مناڵ پاکە کاغەزێکی سپیە فأبواه يهودانه أو ينصيرانه أو يمجسان أو باوكا كي دي كابا منالك يخوينوار بچي خوي خوينر دايكي خوينر زوزوي بابو كتب خانة وجنگي كي خوينوي دانا وكتب خانة كي زوزو لبرچاوتي أو باوكا كي منالك فيري بونونا سرودو گوراني خوشو بونونا مثلا شعرو پخشانو مثلا مولايا صالي كردوا لبروي لمالي أوانو لجنگي أوانو لباردوخ أوانو بالضبط دفق لبيايا ساڵەکە دووسێ جار لە کۆر و سیمیناری دەف و تەرتیباتە بەشداری کردووە باوکی جاجار لە ناو سەیارەکەی بۆ نمونە مەسەلەن سامی یوسفێک لێدا دایکی ئەڵێ ڕۆڵە کۆنسێرتێکی با بڕوین کۆڕێکی شتێکی کوڕم با بڕوین بەشداری کەین لە نووری حیکمەت لە ئیقرا لە فڵان بەشداری کەین کەوتە بە عمومی زەمەم زەمان وەلاخیرە بە درێژایی ئەو ماوەیە دەتوانی بەهرە و توانا و تاقەی منداڵەکە بەهێزکی کەوتە ڕێگاکان دەبێت بدۆزیتەوە لە ڕێگە ئەم ڕێگانەوە بەڵام جەنابەت نمونەیەکی جوان بود ئەشێ لە ڕێی پەیمانگا ئەشێ لە ڕێی مزگەوت ئەشێ لە ڕێی درزی خاص قرص ایما بلین یعنی خود چاکه زانی خلقی لا لا حتا میجو میجو عالمی وا هي حتا میجو میجو منو تو کو به طلبی طلبشی ناشی فقط بالای منو تو کتبی شی نوسیو بلان هر لحجریه لمزگو تاخوین دوتی